ئەوە چ هەژماری منەکە پارەی تێدا نەبوو. بەیانیش زوو هاتم نەفسی شت بوو، ئێستاش هاتمەوە هەر بە هەمان شێوە پارەی تێدا نییە. ئەوە چ هەژماری منەکە؟ بەڕاستی هەر حەقە شەرم دایان گریوە بیسوتێنن جیازەکانی خۆیان. ئەوە کۆکرێ نیسان 4 5 بێ هەژماری من پارەی تێدا نەبی. مادام ئایتی ئێمە چیان هەیە مەفروزە بە بەردەوامی متابعەی کەن و پارەی تێدا بی. لە سبەینێ سەعات هەشت چارێک دەویست لێرەین هەتا ئێستا ئینتیزار دەکەین هەر لێکوانە دەرێ پارەی تێدا نییە ئەمەش هەروا ئینتیزارین مۆزەفەکان دێن دەرێن کاکە ئێستاکانە پارەی تێدەکەن لا ئێستاش تیان نەکردیە. کێشەکە ئەوەی کە دەڵێن پارەی تێدا نییە تیمەکە. پارەی تێدا نییە بەڵێ دەرێ تا ئێستا پارەی تێدا نییە هەر دەرێن دێن تور مۆزەفەکان دێن و دەگەڕێنەوە. هەمووتان ئەوانەی لێرەن لە بەیانیەوە لە کەس وەری گرتووە یان کەس وەری نەگرتووە؟ ئێستا کەس دوێن لە بەیانی هەر لە بەیانی کە هاتین پارەی تێدا نەبووە تا ئێستا. هیچ قسەتان لەگە نەکردووە کە کەینێ چارەسەر دەبێت کێشەیە؟ وەڵاهی قسەکە چیە پێمان گوتمان کاکە پارەی تێ ناکەنەوە گوتیان با دێ با ئای وەکو برێن بە توڕەیی جوابیان دانێ گوت کاکە وەڵا لەکنەمە نییە ئەوانە بە خۆیان دەنێرن مۆزەفەکانی وێن دەرێ لە ئەیری دەنێرن لە بانقی جیهان دەنێرن تا ئێستا نەیان ناردیە.